ئەمە فێر بووین سەرمان نییە ئێستا من لە هەولێرێ تەعامولی گەرمای هەولێرێ ناکەم. بکە مامە سڵاوت لێبێ خەڵکی ئێرە یاخود لە ڕۆژهەڵاتەوە هاتووی؟ خەڵکی ئێرەمە. خەڵکی ئێرەی. بەڵێ. بەفر باران ئەمسار دوا نەکەوت بەراورد بە ساڵانی با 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 دوا کەوتیە. بارانیش دوا کەوتیە و بەفریش دوا کەوتیە. ساڵان زووترە هات. ئارێ وەڵا. دڵخۆشن بەو بەفرەی ئەمڕۆ؟ ئارێ وەڵا ئەوە بەرەکەتە هەمووی. لە خوای بە زیاد بی. باشە خەڵک هەمووی لە دەرەوەیە ینی جەوەکەشی ساردە و خەڵکیش هەمووی بە دەرەوەیە چۆن ئەمە؟ ئەمە فێر بووین سەرمان نییە فەرقن هەیە گەڵ خەڵکی خوارێ خەڵکی ئێرە شارەزایە و شارەزای بەفرشتی وایە و سەرمای لێدا و لەگەڵ سەرمایەکەی ڕاهاتوون. ئارێ وەڵا ئەرێ وەڵا ڕاهاتین. زستانان پێشتر ساردتر بوو یان خود زستان وەڵا ساڵان ساردتر بوو. ئێستا بەفر و شت زۆر بە کەم یەکەوی جاران بەفر پترە کەوت باران پترە باری. جا چۆن سەرمان ئێستا من خەریکە سەرما دەستمە با خەریکە سڕە بم لەو سەرما. وەڵا سەرمانیە خۆشە. خۆشە جەوە. ئارێ وەڵا. ئەنی ئێستا هەست بە سەرما ناکەیت. نا وەڵا. جەوەکەی تایبەتە. من لە سپەین ڕا دێمە دەرێ تا ئێوارێ ناچمەوە. خەڵکی ئێرە فێر بووە فێر. ڕاهاتوە لەگەڵ. ئادی چۆن. ئێستا من لە هەولێرێ تەعەمولی گەرمای هەولێرێ ناکەم. تێگەی؟ لەگەڵ سەرمایەکەی کێشەت نیە. ئارێ وەڵا.